بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بەڕێزەکانم، نەسیحەتێک کورت، یەکەم جار بۆ خۆم، پاشان بۆ ئێوەی بەڕێز. ئەویش بەڕێزەکانم، قەولی کەسێکە لە سەلەفی ئێمە کە فەرموویەتی، ئەو پیاوە بەڕێزە کە تابعی بووە، فەرموویەتی: أول العلم النية. واتە ئەی قوتابی علم، یەکەم هەنگاوی علم النية، یەکەم هەنگاوی طلبی علم نیەتەکەت بۆ خوا بێ، واتە ئیخلاص. واتە لە علمە، لە طلبی علمە، نیەتمان بۆ ئەڵڵا بێ، کامل صافی بۆ خوای گەورە بێ. ئەمە هەنگاوی یەکەم. بەڕاستی ئەمە زۆر گرنگە. لە پاش نیەت، ثم السمع، واتە جۆ بگری لە مامۆستاکە، لە دەرسەکە جۆ بگری. لە کات دەرسایە بە سەمع بی، نەک بخافڵیت و بڕۆی جۆ نەگری، نە. ثم السمع واتە جۆ بگری لە مامۆستاکە بە جوانی، بە تێگەیشتنەوە. باشە. ثم الفهم، دوای تێبگەی لە دەرسەکە، یعنی چۆنە، ئایا باس چێکات، لێی تێگەیشتی. النية، السمع، الفهم، تێبگەی لێی باسی چییە، کەلیماتەکانی، واتاکەی لێی تێبگەی. ئەگەر نا، ئەوە یعنی چۆن بڵێی، فایدە ناکەی. ئەوە سێم. چوارەمیان، ثم الحفظ، لەبەرێکی بێغم، یعنی لەبەرێکی شتەکان بەلای کەمەوە، مەتنە پێشەوە، قورئانە لەبەریکەی، حەدیثە لەبەریکەی، واتە مەتن لەبەریکەی. واتە النية، السمع، الفهم، الحفظ. هەیە خوێنێ بەس هیچ لەبەر ناکات، هیچ لەبەر ناکات. نابێ براکەم، ئەبێ لەبەرکەی، بەڕاستی ئەبێ لەبەرکەی، بنووسەوە، لەبەریکە. ئەمە چوارەم. پێنجەم، ثم العمل، واتە ئیشکی بۆ علمە. واتە کە بوویتە ئەهلی علم، علمت خوێن، ئەمجا عمل، یعنی ئیش پێ بکە، حرام و حەڵاڵ، فەرز و سوننەت، ئاداب و گەورە و بچووکی، ئیش پێکە، عمل بە علم. ئەمجا فەرمێ: ثم النشر، دوای بڵاویکەوە، دوای ماوەیە زۆر، ساڵێ، دوان، سیان، چوار، 10، ئەمجا بە بەداعی و بانخواز. نەک تۆ بی بەغم فێر دووشت بی، یەڵە من بانخوازم، دەعوە. نا، ڕاوەستە بەغم، سەبڕ. دوای ماوەیەک، دوای ساڵێ، دوان، سیان، بوویتە خەتیبێ، بوویتە ئیمامێ، ئەمجا بە بانگەوازی کات. واتە ئەی قوتابی علم: النية، السمع، الفهم، الحفظ، العمل بالعلم، ثم النشر. لە خوای گەورە ئەپاڕێمەوە لێمان خۆش بێ و بەردەواممان کە لەسەر ئەم دەرس و دروسە. آمین یا رب العالمین.